بینەرانی خۆشەویستی بەرنامەکانی کۆمەڵە تیڤی ئەم کاتە و هەموو کاتێکتان شاد بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تایبە لە ژێر ناوی هەلومەرجی کار و ژیانی کڕیکارانی قاڵی چن لە کوردستان لە خزمەتتان داین هەروەکو ئاگادارن فەرز چنین لە کوردستان سەنعەت و سونەتێکی کۆن و مێژوویەکی دوور و درێژی هەیە کەمتر بنەماڵەیەکی هەژار و دەستەنگ لە کوردستان هەیە کە یەکێک یاخۆد چەند کەس لە ئەندامانی بنەماڵەکەیان بە تایبەت کچەکانیان بە پیشەی سەخت و دژواری قاڵی بافی سەرقاڵ نەبوویەتن کەمتر بنەماڵەیەک هەیە کە هەژاری فشاری بۆیان نەهاوردو بێت و کچەکانیان هەر لە تەمەنی منداڵیەوە خەریکاری فەرشنی نەبوویەتن زۆرێک لە کچۆڵەی بنەماڵە هەژارەکان لە تەمەنی منداڵیەوە لە مەدرەسە هەڵدەکەندرێن و دەچنە پشت داربەستی فەرشچنی ڕەنج و ئازاری ژنان و پیاوانی فەرشچن لە کوردستان و بەتایبەت هونەری پەنجەکانیان ئەم ناوچەیە نەتەنها لە ئێران بەڵکو لە هەموو جیهان کردووە بە یەکێک لە گرنگترین شوێنەکانی فەرشچنین و فەرشەکانی کوردستان ناوبانگێکی جیهانی هەیە بەڵام فەرشچنەکان لە کوردستان بەتایبەت لەم ساڵانەی دوایدا یەکێک لە بێبەشترین بەشەکانی کرێکاران لە کوردستان و لەگەڵ کێشەی زۆر بەرەوڕوون ئامارێکی دەقیق لە ژمارەی فەرشچنەکان لە کوردستان لەبەردەستان نییە بەڵام ئامارە غەیرەڕەسمیەکان تەنها لە کوردستان باس لەوە دەکەن کە زیاتر لە 90,000 ژن و پیاوی قاڵی باف و تەنها 60,000 کەس لە شارەکانی بیجار و سنە لە کارگاکانی دامەزراو لەلایەن بەهزیستی کومیتەی ئیمدادی خومێنی مافیای سوپای پاسداران کارگا خصوصیەکان و ناوماڵ خەریکی قاڵی بافی ساعت کاری ئەم کرێکارانە درێژخایەنە و شوێنی کارەکەیان شیدارە و تاریکە و نائستانداردە بە شێوەیە کە ژمارەیەکی زۆر لە کرێکارانی فەرشچن زۆر زوو لەگەڵ کێشەی بینین پشتێشە و پایەشە و شانەکانیان و دەست و پەنجەکانیان بەرەوڕوو دەبن کاری فەرشچنی سەرەڕای دژواریەکانی وەکو کاری سەخت و زیانبار چاوی لێ ناکرێت و زۆربەی کرێکارانی فەرش بیمەیان نییە و حەقدەستەکانیان بە شێوەی قۆنتراتی پێیان دەدرێت بۆ هەر دەستێک قاڵیکردن 4-5,000 تمان دەدرێت کە لە باشترین حاڵەتدا ڕۆژانە نزیکەی 30,000 تمان دەبێت شێوەیەکی دیکە لە کارەکە ئەوەیە کە لە زۆرێک لە حاڵەتەکاندا پێداویستیەکانی فەرشەکە لەلایەن دەڵاڵەکانەوە دەدرێتە بنەماڵەیەکی کرێکاری فەرشچن و بە تەواوکردنی فەرشەکان کاتی دیاریکراو دەدەن ئەگەر کو فەرشەکانیان لە کاتی دیاریکراودا تەواو نەکرێت کرێکاری فەرشچن حەقدەستەکەی وەرناگرێت و دەڵاڵە و واسطەکان بەبێ پەرداختی حەقدەستەکە فەرشنی وەکارەکە دەدەن بە قاڵی بافێکی دیکە جێگەی خۆیەتی لێرەدا بڵێم قازانج بۆ دەڵاڵان و ساحێوکارانی سنعەتی فەرشچنی لە کوردستان بەستراوەتەوە بە گیانی کرێکارانی قاڵی بافەوە پێویستە بڵێم کە زۆرترین کرێکارانی فەرشچن لە کوردستان ژنانی سەربەرستی بنەماڵن کە لە ڕووی ناچاری و دەستەنگیەوە و بە کەمترین حەقدەست ئەم کارە سەخت و دژوارە ئەنجام دەدەن بینەرانی ئازیز سەبارەت بە بارودۆخی دژوار و بەژانی کرێکارانی قاڵی باف کە زۆربەیان ژنان و کچانی کەمتەمەنن دەتوانرێت چەندین کتێب بنووسرێت بەڵام لێرەدا لە درێژەی ئەم بەرنامەیەدا سەرنجتان ڕادەکێشم بۆ وتوێژێک لەگەڵ هاوڕێکێستان کە خۆی ساڵها خەریکی کاری فەرشچنین بووە هاوڕێکێستان زۆر سپاس بۆ ئامادەبوونت لەم بەرنامەیە زۆر سپاس بۆ ئێوەش دەسۆشیتان لێکم کە داوەتان کردم بۆ بەرنامەکەتان بەڵێ هاوڕێکێستان ئەگەر ئەکرێت لە سەرەتا پێمان بڵێن لە چەند ساڵیەوە کاری قاڵی بافیتان دەست پێکردووە و چەند ساڵ قاڵی بافیتان کردووە بەڵێ ئیسلام ڕێزم هەیە بۆ ئێوە و هەروەها بۆ بینەرانی ئازیز ئەمن لە تەمەنێکی زۆر زۆر کەمەوە کاری قاڵی بافیم دەست پێکرد ئەویش بەهۆکاری ئەوە بوو کە واخان خانەوادەم لە بوار ماڵیەوانێ وەزیان باش نەبوو بەهۆی ئەوە من لە تەمەنی 7 ساڵگیوانێ کاری قاڵی بافیم دەست پێکرد ئەو دەمیش کە سەرەتایی مەدرەسەم بوو ئەبوو دەرسم بخوێندایە من یانی شیفتی بەیانیان ئەچوومە مەدرەسە دوانی مەڕۆیانیش هاتمە و کاری قاڵی بافی مەکرد هەر بەهۆی ئەوە شەوانەی واخان من نەمتوانی ئیدامە بم بە تەحسیلەکەم تەرکە تەحسیلم کرد و کاری قاڵی بافیم ئیدامەدا من بە مدەتی 15 ساڵ کاری قاڵی بافیم ئەنجامدا هەر بەو ڕۆواڵان کاری قاڵی بافیم کرد
بله آیا با خودتان لمال خودتان لمالی خودتان و کارتان دکری یا با صاحب کاریم لکارگا؟ بله اما دروس لمالی خودمان کارمان کرد ولی صاحب کارمان بو چون صاحب کارمان بو اما وک آماجم پی کرد خانوادم لبواری مالی وضعیان باش نبو وک هم خرجی با من بایدین به هوی اوانه نمانتوانی وسائلی او قالی تهیه کین دبو بخرز وسائل که ایمان بینایا صاحب کار معمول لا وسائل کمان لکسیک اهینا بخرز زمان هینا به هوی او ارو کابرایش او با صاحب کار من ایما ابو حتی او کابرای مدت زمانی بودانن که ابتا او زمانه ایو قالی تاوکن بو مدت زمانه ابی مقالما تحویل لا بخرز قالی وسائل که ایمان هینا ابو بمان دایت و هربو کابراج یعنی کسی که تریش قیمتی زیادتری بدایا اما مجبور بوین او قالی هرب دین بو صاحب کار من بو هویو ایما صاحب کار من بو بله هر کسان فقط ای ولی بنا مالتان کاری قالی بافی تانه گریم کسی تر لخانواده تان نه ایما سی خوشکو برایگ بوین او چوار من کاری قالی بافی مانه کرد هل تمانی منالی وا؟ بله اره والله هل تمانی منالی وا نه من منالی نویان بوم اوان بله من کاری قالی بافیان دست بگر بودم ایلا تمانی حو سالگی واقعا احتیاج بوین ابو کاری قالی بافی مکرده ای توانی کم خرجی خانواده تان به او قالی بافی؟ تا حد دیگ بله یعنی هر اوی که بیکار نبوین زور بو ایما که باو کم لبواری جسمانی شو وز ایباج نبو به هوی او واقعا بزی من به باوک مانا هاده ماوند هد چه بی فقط اونا یعنی اگر تا حدی که چکولش بی کمکی باوک مان کن که البته تی چی وانه بو ولی هر باش بو هاری کفتان ساعت کارکان و حق دستکان تان چونه ما بس موی لروج دا چند ساعت کارتان دکل؟ بله هاری گولناز ایمه لروج یعنی چون بلم ساعت پنجی بی یعنی هلستاین حتی ساعت وانزی شو کار مانه کرد ایما فقط جمکان مثلا سبحان نهار شام که او تایمانه بو بو اسراحت نیو ساعت مولت مان بو ایما اسراحت و نهار کمان نیو ساعت بو او نیو ساعت یعنی ملا طولی روژه که ملا طولی 24 ساعته که 18 ساعت کار مانه کر بکو بله حق دستکی روزانه بو یم حق دستکی شی بس حق دستکی نه ایما حق دستکی من معلوم نبو نه دستی بو چون لکارگا کانا با دست کاریانه کرد یعنی او قالیتا او سر دستیک بو بو دست کاریانه کرد بابت یو دست پولیانده یا قنتراتی ساعت کاری نبو مثلا روش کار نبو با دستی کاریانه کرد ایما اصلا ساعت کاری من معلوم بو نه روش کاری من معلوم بو ایما ابو ما تلبواتین تاو قالی من تاو بو او دنبهاتین قالی کان لب کریایتی نو بابتی او پولیان بده او ده یعنی بیجین خیره که بود دلالان و کسب کاران بود؟ او اماجی پیکم که یعنی اما او فرشمانه کرد او دلالا یعنی او صاحب کارمان لچن شوینا بهری لو فرش ایما برد یک اوی که بنا کمان اهینا با قرز ای کود من فرضی مثال که او بنا کیلوی 2000 بو ایود من 2500 سنم چون که من با قرز او فرشتان پی مثلا او بنا تان پی دم ایو کاری پی بکن لوی آیا خیره که لیستن دی مثلا سودی که حالا گرد با خوی ام جار که هینا بو لنخشکی یعنی نمانتوانی نخشکی تهیه کین اوشی پیدن به ایجاره اول ویا یا وقتی کیش که امانویست فرشک تواو کین احد مثلا نصف فرشک ایود او فرشا چون فرشی اصلا معمولا جدیدا نجنا چند ساله که به فرشی کامپیوتری هاتو بدس بو ولی او دم فرشا کردی کان به سانت بو به میتر بو یعنی ایما او فرشک امان کرد یک سانتی کم بوایا که برای لپولی فرشک لی اشکانین یا یک سانتی اضافه بوایا پولی فرشکه دیش کن ایود من بیا و فرش بام لدز گاو او سانتی کم کم یا او سانتی پی زیاد کم بابتی او من پول متی لوا یا بعضم سودی کی اخوار لبنا کی سودی کی اخوار لنخش کی سودی کی اخوار ل آخریش یا که اما فرشک من تا و مقدار بن ما معت و پیمان بدهه تا و با نیو قیمت لی حالا گرتی نوا ل اما بنیو قیمت حالا گرت و دوای دیدا و قیمتی بازار با کسانی تروا لویاش بعضم سودی اخوار یعنی هچه سود کی بو بو دلاله که بو هچه زحمته کشی و واقعا بو ایمه بو یعنی تو همیجین ایران ایام لشهره که بو کردستان هزاران جنوکو ایوه هیه که روژانه زحمتی کاری فرشنی نکاتو زحمته که نسم یعنی او دست مزدی و حقیتی پرداخت نوید بله ایما لا دیا کارمانه کرد یعنی نیوی او دیا نیوی زیادتری بکچو بکوریوه کاری قالی بافیانه کرد
نیوی به زیاتری به کچو به کرو کاری قاڵی بافیانه کرد هچه زحمت کشی و بسر کچو کری کاریگر و بدبخت و زحمت کش و بو هچه نفع کشی بو با دلاله کرد با سرمایه داران بو سرمایه داران بو هاوری کفزان کاری قاڵی بافی چه زر روزیانه کی بولشی کری کاری کی قاڵی بافی هیا وکو ایو که خودتان چند سال کارتان کرو ایسا ایو باشدان چه زر روزیانه کی هیا لباری جسمی و بله هاوری گولناز ایما یعنی تو تمشه که اگر جوان فکری لیکه و ایما او دم کمنال بوین نمعن زانی واقعا فقط اونا وگ آماجم پیکر فقط اما نویز کومکی کن باو من که یعنی توانای مالی کم توانای مالی من کم بو اما نویز فقط کومکی بی بو خانواده من ولی ایسا تو که گوره بوین فکر من لیکه واقعا بوار روحی و جسمی و روانی و واقعا تأثیری زور زوری هیا تو تمشه که میگرینی پیگری چاو زعیفی چوزانم دیسکی گردن دیسکی پشت چوزانم ارتروز حتی لسر یکانیش کارکات یعنی ورده توزی کی هیا لسر یکانیش کارکات او کاری قاڵی بافیه ولی توت مشاکه من وقت آماجم فکرد اما لروجیا 18 ساعت کار مانه کرد 18 ساعت آوا بکوب دانی شکار که دست کار که چاو کار که فرق نکه واقعا توجه زور زوری اوی دست کار که چاو کار که مشک کار که چون بی یعنی یک ثانیه مشک نرو ابو هیچ بی فکل هیچ تی نکه بجوز او قاڵیه نبی گشتی اعضای بدنت کار که یعنی لسر گشتی تأثیری هیا او قاڵیه من دروست شاید لو زمانه دائما مثلا منال بوین زور تأثیری لسر دانانان ولی کم کم گزارا و گزاری زمان واقعا هچه نخوشی کانی بو لئیما یادری خست تو تمشا که کاری قاڵی بافی جوریک بو یعنی انسان نیتوانی لشوینی کی نور یعنی مثلا نور تیب که هوای آزاد تیب که کار بکید ابو همیشه جر زمینی بوایا چون بخاطر که نه ابو حواست پرت بوایا لو فرشه جر زمینی تو بینی جر زمینی که رطوبتی هیا خور لینادا هوای آزاد تینا که وی من لطولی حفته که کار مانا کرجم آنا با سلاح یعود اسراحتا تحتیل یکین اسراحتا ولی من چون آنش بازم لدیوکه دانیشتم بنم حالا کرده و دیوکم تمیسه کرد تا ایواره دی هیچ خوره گلی نادم یعنی من لطولی روشه که دو ساعت خور لی نادم زمانه گیش که اچوم درو اچوم بر خوره که چاون برزونه ابو او نخور لی ندابم او بخوی واقعا زور زور تأثیری بو لسر من یعنی اصلا هیچ ویتامینک با بدن من ناگیشت تغذیه کی وا ما نبود چون واقعا وضعیش من باج نبود تغذیه وا ما نبود چون امش یعنی کابرا مدت زمانی بود مثلا نیود پنج مانگه به فرشم تحویل دنوا اتر و پنج مانگه بابت یعنی امو پنج مانگه هیچ تیک ماور ناگر یعنی هیچ پول نبود لدست امه دا که واقعا تغذیه من باش کن یا مثلا کارب کن بخو من ابو بیستان تا فرش تا ابو فرشش تا ابو ابینی ادی او نقش رو قوالا من ابو بسریا یعنی او فولا هیچ دسی ایمه ناگ یعنی ناکوت دسی ایمه او نقرز مانا کرد بملا بولایا مجبور بین که پولا کش ماور کرد امان داوه لقردان این ایمه نمانا تو یعنی تغذیه من کامل کن هاوری کفسان ایا استا اصواری کی هیا و قلی بافیه کی وکران وکو شخصی خودان اصواری کنی لبدنی خودان نشان داوا بله هاوری گل نازم من با مدتی چند سال به توشی میگرین بوم چاوم ضعیفه واقعا چاوم ضعیفه دیسکی کمرم گرتوا ارتروزم گرتوا اوانه گشتی واقعا اثری او عینه که من کاری قاڵی بافی مکر حتی کم خوینیم توش بوا سرگیجم توش بوا اوانه گشتی اثری او دمه که واقعا اوی که ابو ببوا چون من تمنیشم زور زور کم بو لحال رشتا بو معمولا انسان لحال رشتا یعنی تا 20 سالگی تا 18 سالگی رشتا کیت من لو تمنیا دانیشم قاڵی مکرد یعنی لسر اعزای بدنم تأثیری بو حتی استخانیشم او جوری ابو شکلی بگرتا یا شکلی نگرتوا چون که من تمنه که کارم دستی کرد به کاری قاڵی بافی که ابو من رفای ابوایت من رفای و آسایش ابوایتم ابو ابوایتم تحصیلم کرده یعنی لذتم برده لو تمنه ولی بداخوا واقعا زور متاسفم بوی که ایمه لو تمنه کاری قاڵی بافی من کردو یعنی همو زرر کشی بو ایمه بو هچه سوده کشی بو سرمایه دار بو هر کستان سپاس با باشتری لام برنامه خوش می سپاس با یوش دوستان اگر قصه که یک نتان کروه فرم اونی که لبیروری خو ما بیتو
لازم بيت او نا كلبيره وري ما بي بحسم كردوا دسخوشيتان ليكم قصيكم لما ما عندنا سباس بینرانی خوشویز بم جراحاتی نکوتایی ام برنامه تایبه حتی کاتی کتر و دیداری کتر ملاوی تن لیدکم و جیان تن بخوشی و کامرانی.